بەرپرسانی باڵای پارتی و یەکێتی شەو ڕۆژیان خستووەتە سەر یەک بۆ دزین و بەهەدەردانی سامانی وڵات. لا بەرامبەریشدا دەستگا و ڕێکخراوە خێرخوازیەکانی کۆمەڵی دادگەری کوردستان خەمی گەورەیان بووەتە خزمەتکردنی خەڵکانی هەژار و کەمدەرامەت و منداڵانی بێباوک و کەمەندامان و نەخۆشانی درێژخایەن. لەو چوارچێوەیەشدا دەستگای خێرخوازی بەخشین لە قەزای چەمچەماڵ هاوکاری لە جۆری سەبەتەی خۆراک بەسەر زیاتر لە 180 خانەوادەی سنوورەکەدا دابەش کرد. وەڵای تا بڵێ پێویستە و خێزانداری و معاش نییە و ئیتر ماڵتان ئاوا بێ و خوا دڵیان خۆشکاوە وەک دڵیمیان خۆش کردە. خوا جەزای بەخێر و ڕەحمەتیان باتەوە. وەڵای تا بڵێ پێویستە زەرورە بۆ جەزنامانوێ زەرونی احتیاجین بەخوا ماڵیان ئاوا بێ دەستیان خۆش بێ مەمنونین خوالیان ڕازی بێت. وەڵای زۆر پێویستمانە و ئەحتیاجین و خوا ماڵیان ئاواکە و خوارزخیان بدا و ئیشەڵڵا خوارزخیان زیاد دەکا. خوا ماڵ ئێوەش ئاواکە کەوا بوونە سەبەبی تەوزیعەکەن. دوعای خێران بۆ کەم بێنم خوا بیکە بۆ خاتری ئەم بەرە جەژنانە خوا ڕەحمیان لێ بکە و خوا ڕستخیامدا و خوا لە بڵاو مسیبەت لایەندا. ئیستا بە بۆنێ هۆمکارە باشە. پێش ئەم هەوکارە هیچی وەزی نییە. هیچی ئەوەی نییە کە جەژن برنجی بکەوە جەژن. یاڕەبی خێرتان بنووسێ بۆ خاتر ئەم مانگە پیرۆزە کە هاوکاری مناڵی بێباوکەکەن مناڵێکی هەژار و فەقیرەکەن زۆر زۆرە بۆ ئەم کە کەم لە کەم کەم لە زۆر زۆر هاوکاری ئێمەتان کردە زۆر زۆر مەمنوتانی خی گەورە خێرتان بنووسە خی گەورە پاداشتی بە خێرتان داتەوە نمونەتان زۆر بێ خی گەورە خێرتان بنووسێ. تەنها لە ماوەی مانجی پیرۆزی ڕەمەزان و بە پێنج قۆناخ زیاتر لە هەزار خانەوادا لە پرۆژەکانی دەستگای خێرخوازی بەخشین لە سنوورەکەدا سوودمەند بوون. بڕیاریشە لە قۆناغی شەشەم و کۆتاییدا زیاتر لە 250 خانەوادەی دیکە هاوکاری مادی بکرێن. دێرشەوە سوپاس و پێزانیمان بۆ خێرخوازانی بەڕێز خۆی گەورە بەرەکەت کاتە ماڵ و حاڵیانەوە کە هاوکارمان بوون بۆی ئەو هاوکاریانە بگەێنین بە خەرجی هەژار و کەم درامەتی ئەم سنوورە. ئینشاءڵا خۆی گەورە ئاسانیکە یەک هەوڵێکی تریشمان ماوە ئیش تەوزیعکردنی پارەیە لە ڕۆژانی داهاتووە خۆی گەورە ئاسانیکە بە هاوکاری خێرخوازان بەسەر کۆمەڵی خەرکی هەژار و نەدار و بێ باوکە لەم سنوورە ئینشاءڵا. لە مانجی پیرۆزی ڕەمەزاندا دەستگای خێرخوازی بەخشین ژمارەیەک پرۆژەی ناوازەی لەسەر ئاستی هەرێمی کوردستان ڕاگەیاند کە دیارترینیان بریتی بوون لە دروستکردنی چوارخانوو هاوکاری 300 نەخۆشی درێژخایەن، دابینکردنی 5000 سەبەتەی خۆراک، هاوکاری مادی 1500 منداڵی بێباوک، دابینکردنی 30 کورسی شەحن، دابینکردنی 5 ماتۆر بۆ بژێوی ژیان، هاوکاری 400 نەخۆشی شێرپەنجە و گورچیلە، هاوکاری مادی سەدان ژینگە پارێز و خەڵکانی هەژار. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.